کوردی دەتوانێت چ ڕۆڵێک بگێڕێت؟ لە نێو گرینگترین دیاسپۆراکان کە توانیویانە دۆرێکی گرینگ لە وڵاتان ببینن بۆ گۆڕینی منتالیتە، دابینکردنی بەرژەوەندی، دموکراسی و سەربەخۆیی جهودەکان، ئەرمەنییەکان، ئێرلەندییەکان و ئافریقا بە گشتی و ئافریقای باشوور بە تایبەتن کە بە دانانی کارگەری لەسەر سیاسەتی وڵاتان و جەهان گەشەی سیاسی دروست بکەن. دیاسپۆرای کورد بەڵام سەرەڕای هەشیمەتێکی چەند ملیۆنی و بڵاوی بەرچاو لە پانتای نیوە نەتەوەی، هێشتا کە ئەو جۆرەی کە پێویستە نەیتوانیوە ڕۆڵێکی باڵا بگێڕێت بۆ سەروەری سیاسیی کورد و فۆرماسیۆنی قەوارەیەکی سیاسیی سەربەخۆ. هەروەها کە دەزانن ڕێژەیەکی زۆر لە نەتەوە بێ دەوڵەتەکان لە ساڵانی ڕابردوو توانیویانە بە کەڵکوەرگرتن لە دیاسپۆرا و بە لۆبیکردن بە سەروەری سیاسی بگەن و ئەمە لە حاڵێکدایە کە هەشیمەتیان لە دیاسپۆرا یەکجار کەمتر لە کوردستان بووە. وڵاتی مەقدونیە یەک لەو نموونە هەرە سەرکەوتووانە بووە کە بە گرنگیدان بە دیاسپۆرای بچووک بەڵام شارەزا کارگەری لەسەر کۆمەڵگای نیوە نەتەوەیی دابنێ و بە فوکوسکردن سەر یاسای نیوە نەتەوەیی مافی ڕەوای خۆی بۆ سەروەری سیاسی و سەربەخۆیی بچەسپێنێت. کوردی دیاسپۆرا بە ڕێژەی بەرچاوی هەشیمەت، بڵاوبوونەوە لە وڵاتە زلهێزەکان، ئاستی خوندەواری بەرز و سەرچاوەی مرۆیی و سامان و دارایی توانستی بوون بە لۆبییەکی هەرە بەهێزی هەیە و دەتوانێ بە بەکارهێنانی ئەم هێزە نەرمە ڕەهەندێکی کارتێکەر بۆ بەزافی چەند ڕەهەندیی نەتەوەیی خۆی ئامادە بکات. ئەوەی ڕاستییە چی دیگە جگە لە گرووپی داگیرکەر وڵاتێک نییە لە ئاستی جەهاندا کە مافی ڕەوای کورد بۆ سەروەری نەتەوەیی نکۆلی لێ بکات. بۆیە هەر تاکێکی دیاسپۆرای کورد دەتوانێت چ وەک تاک چ وەکو لۆبی ببێت بە نوێنەری داخوازییەکانی کورد و هەوڵ بدات کە دزە بکاتە نێو پەیوەندی نیوە نەتەوەیەکان و سیاسەتی دەرەکی وڵاتان بە مەبەستی دروستکردنی قەناعەت پێکردن بە ڕەزامەندی بۆ سەربەخۆبوونی کوردستان. تکایە ڤیدیۆکانمان پەسەند بکەن، بڵاوی بکەنەوە و subscribe ی بکەن بۆ ئەوەی بەردەوام بین.